سلام و رانی خوشویز مرون حید لا سامسونگ خوشحالم بو یک ویدیو چې تری پینا سندنی نوترین موبایل کانی سامسونگ راملاتن ام ویدیوش تایبه ته پینا سندنی نوترین دو جنگاوری سامسونگ که په کاتو لمبایل سامسونگ گالاکسی ای 5 لګل سامسونگ گالاکسی ای 7 یو که سامسونگ بریار یاور کابریتی رکابر کانی خو پیاب کات بو سال 2020 که بریار لمانګ یکی 2020 ته بردز به ل بازار کانی جانو کوردستان فرمون بینری تایبه منځ کانی هر یک لم دو جنگاورن وی سامسونگ هاورانی خوشویز جاواز لویدو کانی تری یکمین شد لگرین ترین گوران کاری و دست پیکن که پیک هاتو لخوگرتنی رشینی بازنی کامری سیلفی بو یکمین جار لزنجیر گالکسی ای کشتی و پیشتر بونی نبوا بیگو من لسالی 2018 هاور خوشویسانی که اگه درمون سامسون موبایل گالکسی ای 8 ایسی بردست کرد لولاتی چین که رشینی بازنی کامری لسر بو بلام شاشکی جوری تی اف تی LCD بو بلام لیره لگالکسی ای 57 که بو یکمین جاره ام تایبت مندی ام جور رشنی شاشه لسر شاشه سوپر امولید بردست به که خود تانه زنین باشترین شاشه کل جانه بردست به با هر موبایلک بگو من اما شو واقعی نکه چی تیر او رشنی بازنی کامری سلفی چی تیر تایبت نیه به زنجیر گالکسی نوت دو زنجیر گالکسی از دبال کل زنجیر گالکسی ای 2020 شا بردست امش گرنگی که تایبت شی زور زوریه ایوش لبروی که رجه شی زیادری شاشه بولا شا بخشی تا توی بکرنر لبروی که او رشنی که لچوار چه ویل راست و چپ و سر و خواری موبایلک کم تر بتوانی و رژه که باشتری شاشکا بخشه تطوری بکر هنر بگو من گران کاری گوری دوم که روی دعا بریتی لبشی پشت و موبایل که یا خود دیزاینی بشی پشت و موبایل که بای کمین جر شوازه که تایبه تبینین هاو شوی گالکسی MCS بلا ام جاره لزنجیر ای 2020 تا ایوی جوه که رشینه که یا خود چوارچوه که لکشه رشمنه لبشی پشت و کتابت بشوینی کامیرا کن به مویم دیزاینی لسرطا لانه به لین زور بی بکر هنران وانه دیزاینی که دلخواز نبه بلان پی موی هاوشوی دیزاینی کانی پیشوتر بپی تیا پرمونی کاد لگلم دیزاینی ران بطابتی تریش لبروی که بپی زنی رد زپیک راو کن دیزاینی گالکسی S11 و S11 پلاس و S11E لگل نوت دلایت و S دلایت بگو من هاو شوی دیزاینی گالکسی 51 و A70 و یکبه بگو من که هرکلم دنبایی لچوار کامیری سرکی لخو کرد باشان هاورانی خوشی سر جین سر ورده کاری تایبت منده کن بگو من با کمون جار لشاشو دست بیکن شاشی گالکسی ای پنجه یک پیکات و لشاش پوین پینج ایچ لکات که گالکسی ای هفته یک پیکات و لشاش پوین حوت اینج هر دو شاشه که وک اماجان پیه سوپر امولیدا با وردی فول اس جی پلاس 1080 پیکسل با 2400 پیکسل بگو من هاورانی خوشی سر چی دیزاینی پشت و موبایل که وک اماجان من پیه چوارچه ویشی لکشی منه با کامری دو و لگل ماده که پیه چه 3D گلاستیک بوک سامسون اماجه پیهات که هر پلاستیک اولا هم هاوشه و شوشه که پیچه دوکو گالکسی 50 و گالکسی A70 بید بگو من شوینی دوگمه کانیش للای راستوان دوگمه داگرسان معنی بایده که لم دو موبایل لکل دوگمه زیاد کنی کم کنی دنگ با واتایی که للای چپ و هیچ دوگمه ایشی دایبت معنیه با داگرستان یا خود کم کردن زیاد کنید بلکه همو دوگ مکان هاتون و تایلر راستی موبایل کن بیگ منی شلش تسیر کن که لگالکس ای هفته که بونیه بریتل از سوری که که پیکاتو لحو پوین حو ملیم لکاتی که ای پنجا یک از سوری پیکاتو لحو پوین نو ملیم لبرم برا گالکس ای هفته که شکی صو هفته نو گرام بلام گالکس ای پنجا یک شکی صو هفته و دو گرام در رسال کری شیشتر لو گران کاری که روی داو لگالکس ای هفته که بپرارد با گالکس ای هفته که لا سناب دراغونی 67 و 50 گراب با چهر سرکری سناب دراغونی 130 هرچنه از تکی ممنون در بلام زور زور باشتر و خیرات را وگل چهره سرکری سناب دراغونی 675 هرچی گالکسی ای 51 چهره سرکری که اتوانیم بلین تا راده که زور لچهره سرکری گالکسی ای 50 چه که پیک هاتو لنو 611 که پی موید تاک جیوازی لگل نو 16 پیک هاتو لوی که توانای تو مر کردنی ویدیوی با کوالتی 4K لبن رتو راست گالکسی ای 50 او توانای هبو بلام لبن رتو نمانه توانی با برنامه سرشی و فرمی سامسونگ تایبت با کامرا بتوانین ویدیو با کوالیتی 4K تومار کن بلام لگالکسی ای 51 که لبن را توانی توانین ام ویدیوی تومار کن جی علاوه همو تایبت مندی کانی تر او شیوی چار سرکری پیشو تر که پیکاتو بلا 916 تایبت با گالکسی ای 50 هرچی بیرگو رام بیگو من خوی ماهاتو لگالکسی ای 51 که رامی 4 جگا مانی لگل رامی 6 جگا لگل بیرگی ناوشی تا 128 جگا هرچی گالکسی 7 جگا رامی 6 جگا بر رامی 8 جگا لگل بیرگی ناوشی 128 جگا اوشی جگی خوشحالی اوی که هر یک لم دو موبایل
لە سێ جێگەی تایبەت لە خۆگرێکە جێگەکان پێکاتون لە دوو سیمکارت لەگەڵ جێگەی برگەی دەریشە تاکو 512 گیگا بەو شێوەشتو بەکارێنە ئەتوانی سیمێکیان سیمکارتی تایبەتی خۆت بە بەو پەیوەندی کردن و پەیوەندی وەرگرتن و نامەناردن سیمەکە تریشان تایبەت بێت بە سیمکارتی ئینتەرنێت هەرێکە لەو کۆمپانیانێکە لە کوردستانە بەردەستە جێگەی سێمیش ئەگەر زۆر بێنێت پێگەر یاخود ناوەڕۆکی زۆری تا پاشەکەوت کرد ئەتوانیت برگی دەرشی بۆ دابنێت کە ئامانگاویکی زۆر گرنگە کە سامسۆن لە گالەکسی 70 بەردەستی کردو لەبەرێک هەمومان نەزانین کە گالەکسی 80 لە ساڵی پارە ئەم تایبەتمەندی تیادا نەبوو لەبەرێکە تەنها دوو جێگەی تیادا بەردەست بوو پاشان هاوڕانی خۆشەویستی لەسەر پاتری گالەکسی 71 پاتریەکی زەبەلاحی 4500 میلی ئەمپەری لە خۆگرێ بۆ ئەوەی کە لە ماوەیەکی گونجاو بتوانێت ئەم وزەی پاتری یاخود ئەم ڕێی پاتری پڕبکات لە سفرەوە بۆ ڕێژەی لە 103 سامسۆنگ بارگاییکەری 25 واتی بەردەست کردو بۆ گالەکسی 71 بەڵام گالەکسی A51 پاتریشی ئاسایی 4000 میلی ئەمپەری لە خۆگرێ کە بارگاییکەرەکەی 15 واتە لە بەرەوەی پێچە سامسۆنگ پێی باش بێت کە ئەو بارگاییکەری بۆ دابنێ لە بەرەوەی کە توانای پڕکردنی پاتری مۆبایلەکە هەیە لە خوارسا خولەکەوانێ و بێگومان پێم وایە کە بۆ گالەکسی 71ش هاوشێوەی گالەکسی 71 لەوانێ بە لەمای 96 بۆ 97 خولەکە بتوانێت مۆبایلەکە پڕکات لە ڕێژەی سفران بۆ ڕێژەی لە 100 چی پاراستنی شەهاوڕانی خۆشەویست هەرێکە لەم دوو مۆبایلە پەنجەمۆری سەر شاشە لە خۆگرن کە پێچێ شێوازی دوو دووری بێ ئۆپتیکاڵ نەک شێوازی سێ دووری بێت لەگەڵ تایبەتمەندی ناسەرەوەی دەموچاوە بێگومان تایبەتمەندیەکانی تری پاراستنی تایبەت بە سامسۆنگ پاس و فۆڵدەری پارێزرا و هاوشێوەکانیان هەمووی لەسەر هەرێکە لەم دوو مۆبایلە بەردەست من هاوڕانی خۆشەویست لە کۆتایی شایینە سەر کامێرە کە گۆڕانکاری گەورەی تێدا ڕوویدا وەک ئاماژەم پێاپێک هاتووە لە چوار کامێرە بۆ یەکەمین جارە کە لە هەر مۆبایلێکی سامسۆنگە سامسۆنگ کامێرەی تایبەتی ماکرۆ بەردەست بکات کە ئیشی ئەم کامێرەی برێتیە لە وێنەگرتن لە دووریەکی زۆر زۆر کەمەوە یاخود زۆر زۆر لە نزیکەوە کە ئەتوانی سوودی لێ ببینین بۆ وێنەگرتنی ئەو حەشەراتانە یاخود ئەو گوڵانەکە هەیە لە ژیانی ڕۆژانەمانە بمانی لە نزیکەوە بگرن یاخود گرتەیە کە زۆر زۆر لە نزیکەوە بتەوێت وردەکارێکی زۆری تیادەر بکەیت لە ڕێگەی ئەم کامێرەوە توانیت ئەم کردارە ئەنجابێت هەرچی کامێری سەرێشیە لە گالەکسی 71 پێک هاتووە لە 64 مێگاپیکسل کە پێم وایە وێنەی زۆر زۆر جوانەدا بەدەستەوە بە یارمەتی خوای گەورەشکە ئەڵسەنگانی تەواوەتی مان کرد بە مۆبایلەکە هەموو نمونەی وێنەگیراوەکانتان پێپشانین لە ڤیدۆی تایبەتە بۆ هیوای کە سابسکرایبی کانالی سامسۆنگ کورد کەن بۆی کە بێبەش نەبن لە ساتی بڵاوکردنەوە ئەو ڤیدۆیە بێگومان کامێرەی سەرێشەی گالەکسی A51 تەنها پێکهاتووە لە 48 مگاپیکسل هەرچی سێ کامێرەکەی ترێ لە هەرێکە لە A51 و A71 یەکسانن کامێرەی دووەمان پێکهاتووە لە 12 مگاپیکسل هاوێنی گۆشەفراون لە خۆگرێ بۆ ئەوەی کە زۆرترین گرتە لە ناو دیمەنەگیراوەکە جێگەی بێتەوە پاشان کامێرەی ژمارە سێ پێکهاتووە لە 5 مگاپیکسل کە تایبەتە بە گرتنی وێنەی تەڵەقکرای پێشکەوتوو بە جۆرێک توانی دەستکاریکردنی پلی تەڵخی وێنەکەت هەیە لە پێش و پاش گرتنی وێنەگیراوکەری چوارم و کۆتایی ژۆک ئاماشەم پێاپێکهاتووە لە کامێرەی تایبەت بە ماکرۆ کە لە دووریەکی زۆر کەمەوە توانای گرتنی وێنەگیراوەکانی هەیە کە پێم وایە ئەمە زۆر زۆر بەسووترە وەک لە کامێرەی تێلەفۆتۆ کە دووجار هێنانە پێش و تیشکیمان بۆ بەردەستەکە لە بەرەوەی پێم وایە بەکارهێنانی کامێرەی ماکرۆ زۆر زۆر زیاترە وەک لە بەکارهێنانی وێنەیە کە دووجار بە تیشکی بێنرێتە پێشوە ببێ کە کواڵەتی وێنەکە تێک بچێت هاوڕانی خۆشەویست بەم شێوەژاتی نکۆتایی ڤیدۆکە پێم وایە کە هەر یەکە لەم دوو مۆبایلە دوو جەنگاوەری سەرەکی سامسۆنگە من بۆ ساڵی 2020 لە ئاستی مامناوەندا کە سامسۆنگ بیەوێت وەک ئاماژەم پیان ڕکابری ڕکابەرەکانی پێ بکات پێم وایە دوو مۆبایلی زۆر زۆر سەرکەوتوو بن بە تایبەتی گالەکسی 71 پێم وایە لە هەموو ڕۆکانەوانی مۆبایلێکی زۆر زۆر پڕاپڕە بەڵام گرنگترین شت ئەوەیە کە نرخەکەی بزانین کە هەستا ساتی دانێنە ڤیدۆی سامسۆنگ ئاماژەی پێنەداوە بەڵام بۆ گالەکسی A51 نرخی 350 دۆلاری داناوە لە وڵاتی ڤێتنام لێمان تێک نەچێت وڵاتی ڤێتنام لە بەرەوەی کە هەمیشە ئەو نرخانی کە لە کوردستانە بەردەستەوێت یا مۆبایلەکە هەمیشە کەمترە لە وڵاتەکانی تر بۆی وایە کە نرخەکەی نرخێکی گونجاو بۆی کە هەمان بتوانێت سود لەم تایبەتمەندیە بەرزانە و دیزانی ناوازانی هەرێکە لەم دوو مۆبایلە وەربن کە پێکهاتوون لە گالەکسی A51 و گالەکسی A70 هاوڕانی خۆشویست بۆی وایە کە سوودتان لە ڤیدۆکە وەرگرتی بێت و سەبسکرایبی کەناڵی سامسۆنگ کورد بکەن لایکی ڤیدۆکە بکەن و هەروەها شێری ڤیدۆکەشتان بیر نەچێت بێگومان بۆی وایە کە هەمووان سوودمەند بن لە ئەو زانیاری فێرکارانی کە لە کەناڵەکەتانە بڵاوکرێتەوە کەناڵی سامسۆنگ کورد